بەرزان خۆشویستانە بابەتیم جارێ باسی چۆنەتی شانەوەی ستۆریەکەن لای کەسێکیان چەند کەسێک میویت کردن لە میسنجەریان فەیسبوک سەرتا چینە سەر ئایکۆنی خۆمان لە میسنجەر پاشان دینی ئەم بەشە کە نوساوە ستۆری لێدا چەند بەشێکمان هەیە ئەگەر تۆ بیکەی بە پابلیک واتە ستۆریەکەت پابلیکە هەموو کەسێک ئەیبینێ بەڵام ئەگەر بیکەی بە فرێند لێرە بەشێک دروستەوەی بە ناوی هیت ستۆری فرۆم یعنی تۆ ستۆری لای یەک کەس بشاریەوە بۆ منە ئەوە ئەکەین پاشان ستۆریەکەت بۆ نەیە کەس نەیبینی ئەمە دیاریەکەین پاشان ئەپلایەکەین پاشان ئەپلایەکەین ئێستا یێنە دەرەوە ئێستا بۆ نە ئەو هاوڕێمان نایبینی ئێمە هەموو هاوڕێکانمان نابینی بەس بێزگەل و هاوڕێمان ستۆریەکەمان نابینێ شتوانین لێرە هیچ ئەمە بابگەڕێنەوە پاشان ئەم بەشیان کەستم یعنی چەند کەسێک هەڵبژێری بۆ منە سێ کەس هەڵبژێری بەس ئەو سێ کەسە بتوانن ستۆری تۆ ببینن یان چەند کەسێک هەڵبژێری بۆ منە ئەم سێ کەسە هەڵبژێرین کە ستۆری ئێمە ببینن بەس ئەو سێ کەسە ئەمە کەستمی یەکەی تایبەت یەکەی پاشان دێنە دەرەوە پاشان سەیفەکەین هەر لەوێ بەشێکی کەمان هەیە نووساوە ستۆری میویتێت ئەوە ئەوانەیە کە ستۆریەکەمەوە لێکردوون ی ئێمە ستۆری ئەوان نەبینین ی ئەو هاوڕێمان ی هاوڕێیانەمان پاشان ئێستا ئەگەر من بچینە بەشی فەیسبووک دێنە سەر سێتینگ پریڤەیسی پاشان سێتینگس لێردا دێنە ئەم بەشەوە کە نووساوە ستۆری ئەمە ئەکەینەوە پاشان یەکەم بەش نووساوە ستۆری پریڤەیسی ئەمە نووساوە پابلیک یعنی هەموو کەسێک ببینێ ئەمە نووساوە فرێندس وەتا ئەڵێ بەس ئەو کەسە نایبینێ ئەتوانی لێرە لای بێ یعنی ستۆریەکە لای ئەو کەسەش کەشات بۆتەوە لای بێ لێرە بەشی کەستوممان هەیە چەند کەسێکمان دیاری کرد بۆ بۆی بەس ئەوان ستۆری ئێمە ببینێ یعنی سەد هاوڕێمان هەبێ بەس دوو کەس ببینێ ئەوانش لە ئەبین ئیتر ئەکەینەوە پابلیک پاشان بەشی دۆم شیر ئەمانە ستۆری میویتێت لێرەش ئەو کەسانە پێشانەیە کە ئێمە میویتمان کردوون یعنی بێدەنگمان کردوون ستۆری ئەوان نابینین جارێ پاشان بە باسی ڕێگەکانی تری هەموو بکەین کە ئەچیەوە سەر ئەم بەشە بۆ منە چەندڕێگایەکی کەمان هەیە هەر ئەچینە سێتینگس پاشان دێنە بەشی پریڤەیسی چێک ئەپ لێرە یەکەم بەش ئەکەینەوە پاشان لێرە کۆنتنیو ئەکەین نێکست ئەکەین ئەوین لێرە ستۆری ئەتوانین لێرەوە دیسانۆپسی و هەمان بەشەکان پابلیک فرێندس کەستم ئەمە ڕێگایەکی تر بوو ڕێگاکانی تریش ئەتوانین بچینە پرۆفایل و خۆمان پاشان لێرە ئەم سێ نوکتەیە دابگرین کە ئەومان داگرت لێرەدا دێنە بەشی چی نووساوە ڤیو پریڤەیسی شۆرتکەتس لێرەدا ئەم بەشە ئەکەین کە نووساوە پریڤەیسی چێک ئەپ ئەمان باتۆ ئەو بەشەی دوایی هەمان بەش کە باسی ستۆریەکە ئەکە نێکستەکەین لێرە باسی ستۆریەکە ئەکە ئەوش ڕێگایەکی تر پاشان ڕێگایەکی تر هەر ئەچینە پرۆفایلی خۆمان ئەم سێ نوکتەیەدا ئەگرین ڤیو پریڤەیسی شۆرتکەتس لێرەدا دێنە ئەم بەشە ساوە سی مۆر پریڤەیسی سێتینگ ئەمان باتۆ سێتینگ لێرەوە ئەتوانین بچینەوە بەشی ستۆری بەڵام ئێمە ئەمانەوێ لە میسنجەر ستۆری هاوڕێیەکمان نەبینین بۆ منە ئەم ستۆری ئەکەین میوت ستۆری ئەکەین میوت ستۆری سان بۆ ئەم میوت ستۆری ئەکەین یان ئەچینە ناو پرۆفایلەکەی پرۆفایلی ئەو کەسە یان پرۆفایلی کەسێک بۆ منە ئەچینە پرۆفایلەکەیەوە یان فەیسبووکەکەی لێرە ئەتوانین چی بکەین دیسانەوە لێرەش ئەتوانین ڤیو میوت ستۆری ئەو کەسە بکەین پاشان یان لە فەیسبووک دەست لەسەر فەیسبووکەکەی ڕائەگرین لەسەر ستۆریەکەی لێرەش چی ئەکەین ڤیو میوت ستۆری ئێستا ئەوانە بێدەنگەکەیتە ستۆری ئەو کەسانە نابینی میوت شکار ستۆری ئێستا چۆن میوتەکەیان لابین بەس سێ چوار شێوە لە ئەبرێ دەتوانی ئەم بەشانەی دوای باسمان کرد هەمووی پچیەوە ئەو بەشانە ستۆری پاشان
ئەمە لە میسنجەرەوەسین بەشی ستۆری لێرە میویت بزانانی چێمە میویت کردووە. سەپشانەیە ئەو دوانە دیاری ئەەکەین و لایەن ئەبین وە ێستا مەیەکدانیان دیاریەکەین ئەپلای بۆی بچینە ڕێگاکەی دریش. ئێستا ئەگە بچینە ناو فەیسبووکەوە سێتی بکەین سێتینگ بکەین، ئەمە سێتینگ پاشان لێرە بچینە بەشی ستۆری، پاشان لێرەدا بچینە بەشی ستۆری یومیتیت توانی ئاوە بکەی ئیت ستۆری ئەو کەسەشە بینین. ئەمە هەموو ڕێگاکان بۆ هیوادارم سودی بۆ مولاکتە تیشدا بەم شێوەیە ئەچینە میسنجەری خۆمان، پاشان دێنە ئەم بەشە ستۆری لێرەدا دێنە بەشی پابلیک یعنی گشتی هەموو کەسێکی بینێ فرێند ئۆنلی کە ئەوەت کرد بەشێک دووی سەبسا هیچ ستۆری فرۆم لێرە بۆ نمونە ئەتەوێت ستۆری لا یەک کەس بشاریەوە ئەو کەسە دیاریەکەی و ئەپلایەکەی پاشان سیف. بەڵام ئەگەر بتەوێت کەستمیکە یعنی تۆ سەد هاوڕێت هەیە بەش سێ چوار کەس نەیبینێ ئەپلایەکەی لێرە ئۆکەیەکەی لێرە ستۆری یومیتی جارێکە سیدیانە سەیفەکەی. ئەمە لە میسنجەرا بوو، بەڵام ئەگە لە فەیسبووکە بچینە سەری ئەچینە سەر فەیسبووک باشان سێتینگ لێرەدا ئەچینە بەشی ئەم بەشە نووساوە ستۆری بەشی یەکەم ستۆری پریڤەیس لێرەش هەمان بەشمانەیە تۆ پابلیک یانی گشتی فرێند دیاری کرد لێرە ئەڵێ هیت ئەتوانین چەند کەسێک دیاری کەی و لە ئەوانە ستۆریەکان بشاریەوە کەستمیش ئەتوانین دە کەس دیاری کەی بەس ئەو دە کەسە ستۆریەکانت ببینن. پاشان ئێمە دێنە دەرەوە ستۆری میویتی تیژ هەیە ڕێگەکانی تریش بە هەمانشەوە چینە سێتینگ سێتینگز پاشان پریڤەیسی چێک ئەپ ئەم بەشەیەەکە مەکەینەوە نێکستەکەین هەتا ئەگەینە بەشی ستۆری لێرەیە توانی ئەمە باتەوە سەر هەمان بەش. ئەمە بەشێک ڕێگایەکی تەرەگایەکی تریش ئەچینە سەر ئەکاونتی خۆمان پرۆفایلەکەی خۆمان سێرۆکتەکەدا ئەگرین لێرە ئەچینە سێ ڤیو پریڤەیسی شۆرکەت لێرە یەکەم بەشەکەینەوە ئەچینە یەکەم بەش ئەمان بە تۆ شوێنەکەی دواهی یان هەر پرۆفایلەکی خۆماندا ئەگرین سێنوکتەکە ئەکەین ڤی پریڤەیسی شۆرکەت لێرەدا ئەم بەشە سیمۆر پریڤەیسی مان بە تۆ سێتینگ لێو شۆتوێن چینەوە ستۆری. بەڵام ئەگە بتوێت کەسێک نوویت کەی بتەوێت ستۆری کەسێک نەبینی هاوڕێشتا بۆ نە دەستی لەسەر ڕائەگرین پاشان چی ئەکەین نووساوە هیت هیچ هۆشمان ستۆری ئاخیر داناکەین یعنی ستۆری ئەو کەسە نەبینی یان بەرنامەی فەیسبووک ئەکەینەوە کە بەرنامەی فەیسبووکمان کردووە بۆ نامانە ستۆری ئەو کەسە نەبینین میویت ستۆری ئەوە ئەکەین. پاشان یان ئەتوانین هەر لە میسنجەر کە ستۆری کەسێکمان کردەوە ئەو سێخەتە داگرین میویت یان پرۆڤایلی کەسێک ئەکەینەوە پاشان کە کردمانەوە ئەچینە ناو ئەکاونتەکەیەوە چینە پرۆفایلەکەی و لەوەوە ئەتوانین ستۆریەکەی میویتکەین ستۆریەکەی بکەینەوە میویتیکەین. پاشان ئێمە بمانەوێت ئەگەر ستۆریەکەی میویتەکەی لابین عنی ئەو کەسانە ماوالێک کردو ستۆریان نابینین چینە سێتینگ لێرە چینە بەشی ستۆری لێرە ئاخی بەساوە ستۆری میوتیت لێرە بۆ نە ئێستا دوانیان لابین. پاشانیان ئەچینە بەشی ئەچینە بەشی یەکەم ستۆری پریڤەیسی لێرە ئەیکی ئەمانش کەستمەکە ئەتوانین لایەن بی لێرە دیاریەکەین و لایەنە بین. پاشان بۆ منە ئەیکینە فرێند ئەم کەسانە دیاری ئەکەین لایەنە بین عنی ئێمە وامەلێک کرد بوو فرێندەکان سەد کەس بێت دوو کەس نەیبینن لێرە لامان برد. پاشان ئەچینە بەشی کەستم ئەویش بە هەمان شێوە لە ئەبین ئێستا هەمووی لابراوە هەم ئەوانەی کە ستۆریەکانی ئێمە نابینن هەم ئەوانش کە وامەلێک کرد بوو دە کەس ببین لە سەد کەسەکە یەکەم بانە ئەکەینەوە پەبلیک پاشان دێنە ئەم بەشە نووساوە ستۆری و میوتیت
ئەوانەی تایە کە ئێمەەوە مەلێ کردوون یعنی ستۆریەکان مەلا ئەو کەسان دەرنەکەوێ یان ئەچینە بەشی چی میسنجەر کە میسنجەرمان کردەوە کە میسنجەرمان کردەوە ئەچینە بەشی ستۆری لێرەدا ستۆری یومیتی دەکەین مان لە ئەوین کە وا مالێ کردبوون هاوڕێشمان بەڵام ئێمە ستۆری ئەوان نەبینین ئیتر ئێستا هەموو بەشەکان چاکەن فرێند کەسی تیانیە شاراوە بێ ئەبین کەسی تیانیە ستۆری ئێمە نەبینێ هەمووی ئەیبینێ کەستمیش هەروە بە هەمان شێوە کەسی تیانیە دبم شێوە بۆ هیوادارم سوودێ بۆ هەموو لایەکتان